بۆچی هەندێک کەس لە بەیانیان تووشی سەرئێشە دەبن؟ سەرئێشەی بەیانیان زۆر جار دەبێتە هۆکارێک بۆ دەستپێکێکی خراپ، بەڵام وا هەست مەکە تەنها تۆ وایت، بەڵکو بەشێکی زۆر لە خەڵکی ڕووبەڕووی ئەم دۆخە دەبنەوە و ئەمەش چەند هۆکارێکی هەیە. دکتۆر ئامیت ساژدێڤ کە پڕۆفیسۆری یاریدەدەرە لە زانکۆی میشیگن باس لەوە دەکات کە چەند هۆکاری جیاواز هەیە بۆ دروستبوونی سەرئێشە لە بەیانیاندا، هەندێک جار دەکرێت ڕووبدەن بەبێ ئەوەی دووبارە ببنەوە و هەندێک جاریش وانابن. بە شێوەیەکی گشتی هۆکارەکانی سەرئێشەی بەیانیان لەمانەدا خۆیان دەبیننەوە، یەکەم، insomnia کەمخەوی. دووەم، دۆخی sleep apnea، ئەم دۆخە وەستانی کرداری هەناسەدانە لە کاتی خەودا و خەبەربوونەوەیە کە هۆکارەکەی کەمی ئۆکسجینە و دەبێتە هۆی سەرئێشە. سێیەم، migraines، ئەم دۆخەش جۆرێکی دیکەیە کە تووشی مرۆڤ دەبێت و وای لێدەکات لای چەپی سەری تووشی ئازار ببێت، بەهۆی دڵەڕاوکێ و کەمخەوی و شێوازی خۆراکەوە زۆرجار ڕوودەدات. چوارەم، زۆر خواردنەوەی کافاینەکان وەک قاوە لە ڕۆژی پێشتردا کە دەبنە هۆکار بۆ ئەوەی خوێن زۆر بنێرن بۆ مێشک. پێنجەم، بەشێک لە سەرئێشەی بەیانیان پەیوەندی بە خواردنەوەی ماددە کحولییەکانەوە هەیە. تەندروست بن.